ئەگەر لە ڕابردووە یان لە چەند ساڵی ڕابردووە بچوونایەتەنە و شەقامی بازاڕەکان و یان لە جادێک بڕۆشتینایە، سوورچای گوێمان لەوە بوو خانمێک هاوارێکە بەسەر پیاوێکا و تووڕە ئەبوو، کاردانەوەی زۆر خراپیە بوو لەبەرەوەی پیاوەکەیان بە وتەیان بەدەست بۆ بردنیان بە جۆرێک تحەڕوشی بە ژنەکە کردووە، توندوتیژی بەرامبەر کردووە، کاردانەوەیکی زۆر قوسیە بوو. بەڵام هەمان ئەو دیمەنە بێنەرەوە ناو سۆسیال میدیا، لەبەرەوەی خۆی سۆسیال میدیا شێوەیەکی لەو شێوانەی داوە بە ژن کە یان جۆرێک لە ڕەها بەکارهێنانی داوە بە کەسەکان، بۆ نمونە بە ناوی خوازراوەوە ئەکاونتێک دروستکراوەیان لاپەڕەیەکی فیک هەیە بە ناوی کچێکەوە، بەڵام لە ڕاستیە خۆی کوڕە. دێت باس لە شتێکی زۆر پێشتر، شتێکی زۆر تایبەتمەندی ژنەکە، باسی ئەو شتە ئەکا کە هیچ کاتێک لە ناو شەقامی کوردی ئاکو لە ناو خێزانەکانە لە ناو دانیشتنەکانە باس ناکرێ، ئەم لە سۆسیال میدیا ئەیوروژێنێ. سەیرەکەی زۆر ئاسایی لەبەرەوەی کچێکە باسی ئەمەی کردو، خۆی لەبەرگی پیاوایە، یعنی پیا و لەبەرگی ژنێکە لاپەڕەیەکی دروست کردووە. زۆر تەبیعی هەمووی هینەکە و کۆمێنتی ژێن قسەژەکەن لەسەری و کۆمێنتەکان بخوێنەرەوە لە خودی پۆستەکە مەترسیدارترە لەسەر کۆمەڵگا. بەڵێ ڕاستە ئێستا ژن زۆر زۆر بەشێکی هەڵبەت هەمووینا ناتوانین بە شێوەیەکی گشتی باسی هەمووی بکەین، بەشێک لەوانە بەڵێ پیان خۆشە بە شێوەیەکی جوان بناسێنرێن، پیان خۆشە چکە خۆی ئەو ڕسمەی بە فلتەرەوە گرتووە لە فەیسبووکە دایانێ لەوانەیە هەر خۆی وێنەکە ڕاستیەک ڕاستەقینەکەی خۆی نەبێ. هین زۆر جارێ مەو ژنانی کە دەرکەوتون ژنە ڕاستەقینەکە نییە. بۆ نمونە تۆ خانمێک لە فەیسبووکە هاوڕێتە یان لە ئینستاگرامە هاوڕێتە، لە دەرەوە ئی بینی سەیرەکەی پیاوەکان ئێستا وایان لێهاتووە، ئەو کەسە ناناسیتەوە، ئەڵێ من فڵان کەسم، ڕاستەکەی بەڵێ، ینی تۆ سەیرەکەی ئەو کەسە نییە، خۆی ئەو کەسە نییە، خۆی وێنەیەکی داناوە، خۆی ئەو وێنەی یاوە بەخۆی، ئەو پێناسەی یاوە بەخۆی کە بن کەسێکی لەم جۆرەم بۆی ڕێگە ئەیە خەڵکی تریش بۆ شێوەی قسەی لەسەر بکەن و دەستی بۆ ئەسلم بە شانازی شێبینێ. پێی وایە کە ئەم پارەیەکی زۆری خەرج کرۆ بۆی ئەم شێوەیە وەربگرێ. ئەو خاتوونانەی کە بە لێشاو ئێستا ڕوکەنە یادە جوانکاریەکان و چوزام شوێنە پزیشکیەکان بۆ ئەوەی کە ئەو فۆرمە وەرگێ بز بە دڵنیایی ئێوێ لە سۆسیال میدیا پێی بوترێ جوانی پێی بوترێ فلان شوێنت جوانە، فلان جەستت لە جەستی فلان کەزە چیان گوناحنیە تۆ پێ دەوترێ کارداشیانی کورد. ئەمانە زۆر ئاسایییە بەلایەوە کە لە ڕاستیە خۆی ئەگەر لە سەر جادە پێی بوترێ زۆری پێ ناخۆشە، توندوتیژیشەوە ئەشتوانێ شکاتکە. بەڵام ئێمە تا ئێستا فێر نەبووین لەوەی کە لە ڕێی سۆسیال میدیاوە شکاتێ بکەین یان سنووری خۆت دیاری بکەی بۆی کەسی بەرامبەر نەتوانێ سنووری خۆت تۆ ببەزێنێ.